و سەرەتای دژایەتی کردنەکە بە بێ ئەدەبی دەستی پێکرد، سەرەتاکەی بە بێ ئەدەبی دەستی پێکرد، عائیشە دایکی ئیمانداران بۆمان ئەگێڕێتەوە، خێزانی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەڵێ ڕۆژێکیان قەومێک لە جوولەکە هاتن بۆ لای پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم، ئەیانزانی موسڵمانان تەحییەیان ئەوەیە سەلام بکەن لە یەکتری بڵێن السلام علیکم، ئەڵێ ئەوانیش بە ژێر زوان ئەیانوت السام علیکم محمد، السام دژی سەلامە، سەلام یەعنی هێمنی، ناوێکە لە ناوەکانی خوای پەروەردگار، یەعنی ئەمن و ئاسایش لەسەر تۆ، بەختەوەری بۆ تۆ ئەی پێغەمبەری خوا، بەڵام ئەوان نە، ئەوان قەسدیان ئەوە نەبوو، ئەوان ئەیانوت السام یەعنی سام لە زمانی عەرەبی یەعنی مردن، یەعنی بمری ئەی محمد، لەناو بچی و تیا بچی ئەی محمد. ئەڵێ منیش زۆر توڕە بووم وتم وعلیکم السام یان السام علیکم، مردن لەسەر خۆتان بێ. و بڕێ قسەم کرد ئەڵێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی عائیشە نابێ ئاوا قسە بکەی خوا پێی خۆش نیە ئینسان بەو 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 زمانە قسە بکا ئەڵێ منیش وتم گوێت لێ نیە ئەی پێغەمبەری خوا ئەوان چی ئەڵێن یانی ئەوان بە چی شێوازێک قسە لەگەڵ بەڕێزتاکەن ئەڵێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی ئەی عائیشە تۆش گوێت لێ نیە من چۆن وەڵامیانم داوە ئەوان کە وتیان السام علیکم منیش وتم وعلیکم وتم لەسەر خۆتان یانی ئەگەر ئەوان وتوێتیان سلام علیکم منیش وتم لەسەر خۆتان یانی سەلامی خوا لەسەر خۆتان بێ ئەگەریش وتوێتیان السام علیکم من وتم لەسەر خۆتان وەڵامیانم داوە وەکو خۆی ئیتر پێویست ناکا زیادەڕەوی بکەی لە وەڵام دانەوەی ئەوانە ئەمە سەرەتا بوو ئیتر دوای ئەوە موئامەراتی جولەکە دەستی پێ ئەکات بۆ لەناوبردنی پێغەمبەر و تێکدانی نێوانی موسوڵمانان لە مەدینەی پێغەمبەری خوایە صلی اللە علیە وسلم.